بەریە 31 ساڵان و پشتی ئاگرێ شۆڕەشا سەرهەڵدانێ گەهشتیە دەڤەرا بادینان لە 1991 بۆ جارە ئێکێ باە ئازاد دیێل قەزا شێخاندا لەسەر دەستێ خودێ ژێڕازی شەهید عەلی کۆخی و پێشمەرگەهێن یەکەتی نیشتیمانی کوردستان و خەلکێ دەڤەرا شێخان ئاڤە بوو ژێچەتە و بەعسیان ڕزگارکردن سەرکەوت سێروان فاڕۆق بەک بەرپرسێ کۆمیتا شێخان دەوێ ڕۆژێدا پیرۆزباییên خۆ و کۆمیتا شێخان لە تەڤایە خەلکی شێخان و پەشدار بووین ئەvê سەرهەڵدانê دکات. Ez bi navê Komîta Şêxan Yeketî Niştimanî Kurdistan pîrozbahiyê li tevaya xelkê Şêxan dikin. Bi taybetî li wan kesên yê beşdarî di ser hildana sala Notoyekê de kirî ku ser destê şehîd Elî Koxî û pêşmergehên Êketî û xelkên devera Şêxan rizgar kirin. Hîvîdarim ev roja bite roja xizmetkirina devera Şêxan ji hemû aliyan ve. پەشداربووین ئەvê سەرهەڵدانیشی وەسا بەحسە بەریا 31 ساڵان دکەن و دیسان ئەوێژی دینە بەرچاو بێتەوی حکوومەتە هەرێمێ و پارتên سیاسی ئارمانجی سەرهەڵدانیش بیر نەکەن. سەرهەڵدانا قەزا شێخان خەڵکێ مەڕابوو بۆ ئازادیێ و خەلاص بژ دیکتاتۆریەتێ ئەم هەویدارین ئەف سەرهەڵدانە و ئەف ئازادیا خەڵکێ مەکری ئەلبیرە حکوومەتامە بەدلێ بەداخەوە میرۆت بینین حکوومەتامە کە وەزعی خەڵکێ چیش ئالیە ئابووری و چیالیێ سیاسی و نە توی ئاستیدایە کوێ خەڵکێمە داخواست کردی و ئەو سەرهەڵدانە بۆ کردی. ڕۆژێکە وەکو ئەوڕۆ سەرهەڵدانا شێخان و دەوروبەری شێخان بریسکێک سەرکردایەتەکەتی بۆ شەهید عەلی کۆخی شەهید عەلی کۆخی ڕابوو قووەتێک حازر کرد و بەرەو شێخان ڕۆژێکەوەکی ئەوڕۆ سێ میحوەرە هەجووم قەزا شێخان کردن پاوکاری جەماوەری شێخان و شانێ نهێنی جەماعەتە عەلی کۆخی بەلێ شێخان ڕزگار بوو ڕۆژێکەوەکی ئەوڕۆ سێزدەی هەیوێ بوو. طبعا قەزا شێخان گەلەکە گرنگ بوو نسبەت بۆ دهۆکژی ڕێکا فەیدیە و ئەڵقوش هات نەگرتن دهۆکژی ئینهیار بوو حیزبا بەحث ناو برن. پشتی 36 ساڵên zilm û zordariya rejima Beas li devera Şêxan kirîn. Di rojeka wekû îro de beriya 31 salan çirîska şoreşê ya serhildanê gihişte qeza Şêxan û Şêxan jî hata rizgar kirin li ser destê şehîd Elî Kûxî û pêşmergehên Yeketî Niştimanî Kurdistan û xelkê deverê. Ekrem Derwêş, Dezgehê Mîdyayê Badînan, Şêxan.